سەرۆکی داهاتووی ئەمریکا دانالد ترامپ 20 جانیوەری لەم شوێنەدا سوێن دەخوات بە دیارچاوی خەڵکی ئەمریکا و جیهانەوە. ئیتر لەو ڕۆژەوە دەست بەکاربوونی سەرۆکی نوێ دانالد ترامپ بۆ 4 ساڵی داهاتوو دەست پێدەکات. Right now I feel like واهز دەکەم ئەم شوێنە بە ئاسایشترین جێگایە کە لێی بیت لەبەر ئەوەی ژمارێکی زۆر پیاوانی ئاسایشی لێیە کە لێرە پیاسە دەکەیت هەز بە ئازادی دەکەیت ئەوە لەلایەک لەلایەکی ترەوە هەز بۆ دەکەم کە زۆر لێم دەڕوانن و چاودێریکردن زۆرە لە هەر جێگایەکی نزیک لە بۆنەکە ڕێگەی پیادەڕەو بەبەستی ئەمنی بۆ دانراوە بە تایبەتی هێشتا ئەوانەی ناڕازین لەوەی دانالد ترامپ سەرۆکیان بێت بڕیاریان داوە ڕۆژی سوێن خواردنەکەی خۆ پیشاندان And it's a very exciting moment. ساعت وقتی که زور خوشه و ازمونی که لراده بدر خوشه کلیره بید کلی یک چرکه در دسالاتی سروکایتی لسروکی که رادستی سروکی که دیکه دکرید. بونه سنخوادنی یاسای سروکی امریکا همو 4 سال جارک روده دار. خلچه که زوریج لولایت جوازه کن و دینه واشنطن و دینه او بونه یا بچاری خواهم ببینید. It's my country. ئەمە وڵاتی خۆمە من لە کالیفۆرنیا و هاتووم بۆ بەشداری لەم ئاهەنگا. باوکم شەڕی لە پێناو ئەم وڵاتەدا کردووە و منیش ئامادەم شەڕی بۆ بکەم. مێژووی ناڕەزایەتی خەڵکی ئەمریکا لەوەی کە دیموکراتیا یاخو کۆماریەک ببێتە سەرۆکی وڵات شتێکی نامۆنیە لە وڵاتێکە کە دەستوور و یاساکان و دیموکراسیەت و دەسەودەستکردنی دەسەڵات کەفیری بێت. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا، واشنگتن دی سی.